ئێرە قەزای سەید سادقا بڕیار کوڕی مەحتاو خان و کاک بەختیار هەتا سێ مانگ پێشئێستا لەم شارەیە ئەژیا سێ مانگ پێشئێستا بە مەبەستی وەرگرتنی چارەسەری ڕووی لە تورکیا و لەوێشەوە بە قاچاغ ڕووی لە ئەوروپا کرد بەڵام دوو مانگ زیاترە دەنگ و باس و سۆراخی نییە لە گەڕێکی حەسار لە سەید سادق دوای چیرۆکی بڕیار دەکەوت سلام علیکم لە ماڵی کاکە بڕیارم و لە خزمەت کیا دانیشتووم لە خزمەت کاک بەختیار باوکی کاک بڕیار مەهتاو خان کاکە محەممەد و دادا ئاڵا کاکە محەممەد و دادا ئاڵا خوشک و برای کاکە بڕیار و مەهتاو خانیش دایکی کاکە بڕیارە کاک بەختیار کوڕەکەتان بۆ ڕووی کردە ئەوروپا وەڵە ئەم کوڕیێمە نەخۆش بوو تەبەن دوایەوەی لێرە ئەمەلیات توشتی بۆ کرا و ئەمەلیاتەکەی جگەر بوو کیسی جگەروانە بۆ حاڵەتەکەی تۆ زێگە خراپ بوو پێنج شەش ئەمەلیاتی کە دکتۆری کە بۆی کرد تا وای لێ هات بەرەو باشی بڕوا دوایەوە تەمەەن هەموو سکی فتح کرا کە فتح کرا وەرگی فتقی کرد دوایی فتقەکە لێرە چارەسەر ناکرا بوو قەڵە بوو تۆزیێ وەرگی زۆر فتقی کرد بە پشتنی وەستای حاڵەتێکی ناشیرین و ئەوانە و بێتاخت سەدای چەند دکتۆرێک ماکەکە بیکەن وتیان بەخوا لێرەکردنی سەرکەوتونی دوایی پەنای برد بۆ ئەوەی وتم سەدانی ئێرانوانە گوتی نە پێویست ناکە چم بۆ تورکیا لێرە سەدای تورکیا کرد و تقریبا لە حەڤەی مام چووە تورکیا لێرە سەدای حەڤەی هەشت چووە تورکیا لێرە سەدانی چەند دکتۆرێکی کردبوو بۆ ئەوانیش بەڕاستی کۆمەڵی ڕێنمایان کردبووتیان بەڕاستی ئەم ئەمەلیاتە بە قەناعەتی ئێمە لە ئیتالیا یا لە ئەڵمانیا بیکەی باش دایکی بڕیار پێم دەڵێت لە تورکیا داوای پارەیەکی زۆریان لە کوڕەکەی کردووە بۆ ئەوەی نەشتەرگەری بۆ ئەنجام بدەن تورکیا یەکسەر شووە دووسێ نەخۆشخانەی لەوێ کردووە لەوێشە تا سەعبەتی لەگەڵ دکتۆرەگا کردبوو دکتۆرەگەوتی بەونە دەفتەر بۆ تەکەم چجا دکتۆر من ئەگەر بم بۆە لە وڵاتی خۆمان کردنەوەی گەشتم لای تۆ بە ئەوە دەفتەر بیکەی بەم پێ بێت بڕیار چارەسەری لەوەدا دۆزیوەتەوە کە بە قاچاغ ڕووبکاتە وڵاتانی ئەوروپا و لەوێ وەکوو پەنابرێک بەبێ بەرامبەر سوود لە خزمەت گوزاری تەندروستی ئەو وڵاتانە وەربگرێ بۆ چارەسەری نەخۆشیەکەی کەچوو بۆ تورکیا ئیتروتی خۆ من تازە هاتووم با بچم نەگەڕایەوە بەڕاستی خۆی تۆزێ شارە زاوشتی هەبوو پیاوێکی سەردەرچوو ئەوانە بوو لێدا چوو بۆ وێنان کەچووە وێ لێ تۆ چووە کۆمەنیسا کەچووە کۆمەنیسا لە ڕێگەی لە چووە شارێک پاڵ ئەسینا لەوێ چوو بۆ کۆمەنیسا کەچووە کۆمەنیسا لەوێ ساحای لێە سارشتەوە سێ و لۆریوانە ترێلەوانە وەچێ باری پێ ئەچێتە ئەمانە ئەچنە سەر ئەکسل و ناو سەیارە چوو بە سەر ئەکسلێک بوو چوو بۆ ناو باخیرەکەەوە بەیانی سەعات دوانزای نیوەڕۆ بۆ بەیانی24واری مانگ شەوی 24واری مانگ سواری ئەو سارەیە بوو چواری نەچووە ئیتالیا سەعات دوانزەی نیوەڕۆ لە شاری باری بوو تا ئەوێ خەبەری ئەزانیتر لە دوایەوە خەبەری نەماوە ئەوە تەقریبەن 59 ڕۆژ پێش ئەوەی بڕوا لێرە ئیش و کاری چی بوو وەڵا بەقاڵیە کرد پیکاپی پێ بوو بەقاڵیە کرد بەقاڵی هاوین شووتی بوو کاو کرا ئەو لێرە ئاسایی بوو لێرە یعنی بۆ مەسەلەی ژیان و کوردی کاس بووانە بوو زۆر ئاسایی بوو لێرە مەسەلە ئەوە نەوانە چوو دوای عملیات شتە توانای ئیش و شتی نەوە